بینەران و بیسەرانی بەڕێز ئەم کاتە و هەموو کاتێکتان باش. خۆشحاڵین لە ڤین پۆدکاست و لە زنجیرەی لێهاتوویەکانی ژیان لەگەڵ خانی جارێکی تر کات دەرفەتی داین و هاتینە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویست. دکتۆری بەڕێز لە یەکێک لەو لێهاتووانەی کە بۆ ئەم پۆدکاستە دامانناوە قسەی لەسەر بکەین کە یەکێکە لە تۆپەکانی لایف سکیڵەکان بڕیار وەرگرتنە. بڕیار وەرگرتن یان بڕیاردان ئایا چییە و ئایا بڕیار وەرگرتن و بڕیاردان پرۆسەیە؟ بێگومان پرۆسەیە و پرۆسەیەکی هەتاهەتاییە لە عومری بەشەرا و ئەتوانێت هەر بڕیارێک بناغە بێت بۆ بڕیارێکی تر وەکی خوێندنی مەکتەب پۆلی یەک خۆی بڕیارێکە وەلێ بڕیارێکە بۆ پۆلی دوو و خوێندنەکانی مەکتەب بڕیارێکە بۆ زانکۆ و بڕیارەکانی زانکۆیش هەروەها بۆ ئەگەر وەکو پرۆسە تماشای بکەین هەر بڕیارێکیش لە جێگەی خۆیا پرۆسەیەکی ترە ئەبێت لەو پرۆسەا تۆ چالاک بیت هەوڵ بدەیت تێکۆشان بکەی بۆ وەی کە ئەو پرۆسە بە سەرکەوتن بگات بە ئامانجەکەی بگات ئەگەر گەرەکمانێ پێناسەیەکی بڕیار بکەین کاتێکە بەشەر بۆ هەڵبژاردنێک یا بۆ بێ هەڵبژاردن بۆ یەک ئامانجی ڕوون کە ها لە بەردەسا یا بۆ هەڵبژاردن لە بەینی چەند ئامانجا ئەکەوێتە تەقەلا یەکێکیان بکات بە ئامانج و هەوڵ و تێکۆشانەکانی لە پێناوی ئەوە تەبا بکات تا پێی بگات ڕووبەڕوو ئەبێتەوە بە بڕیاردانێک و ئەم بڕیاردانە تەبیعەتەن هەوڵی گەرەکە، چالاکی گەرەکە، زانینی گەرەکە، مەنتقی گەرەکە، تەفەکوری گەرەکە، داهێنانی گەرەکە، بیری ڕەخنەگرانەی گەرەکە، شیکاری و تەحلیلکردنی گەرەکە، هەڵوەشاندنەوە و دامەرزاندنەوەی تازەی گەرەکە، حەساسیەتی گەرەکە، لێهاتوویی و قاتعیەتی گەرەکە بۆ بڕیارداین و هەمووی ئەمانە لەسەر یەک پرۆسەیەک دروست ئەکەن ئەتوانین بێژین پێی پرۆسەی بڕیاردان. ئەگەر بە کورتی بێژین بڕیاردان یانی هەمووی تواناکان و جەختەکانت تەبا بکەی بۆ گەیشتن بە ئامانجێک. باشە دکتۆر گیان دەستت خۆش بێ ئەو هەموو شتێک کە باست کرد لە بڕیاردان یان بڕیار وەرگرتنە چ گرنگیەکی هەیە بۆ ژیانی ئینسان؟ بێگومان ژیان بڕیارەکان ئاقار و ئامانج و دەستکەوت و شتەکانی دیاریەکەن، ئەگەر دەستکەوتەکانی ژیان، ئاقارەکانی ژیان، مەسیرەکانی ژیان تاڵ بن، ناخۆش بن، دەستکەوتەکان بە دڵمان نەبێت، ئەو شتەی کە ئێمە هەمانە و حەزی لێیەکەین و بە گرنگی ئەزانین و بە بوونی ئەو ئێمە بوونمان هەیە ژیانە، ژیانەکە تاڵ ئەبێت و بوونی ئێمە بوونێکی بە نرخ و ئاسان نابێت. بۆیە کانە وەختێ ژین لێهاتووییەکانی ژیان ئەگەر لە حەڵقەی یەکەما مرورێ بکەینەوە لە بیرمان بێت وتمان ژیان کردن و تەمەن کردن جیاوازن تەمەن ئەو کاتەیە وا لە بەردەستمانە و بڕیارەکانی تیادەن بڕیارەکانە تەمەن ئەکەن بە ژیان یا ژیان ئەکەن بە تەمەن با هەر وەکو چیرۆکێک یەژن لە شارێکا لەسەر بەردەگۆڕی شارەکە نووسرابوو مەسەڵەن حەسەن کوڕی ئەحمەد لە دایک بووی 1950 کۆچی دوایی 2020 تەمەنی حەفتا ساڵ دە ساڵ ژیاوە ئەی چۆن ئەبێت کابرا حەفتا ساڵ تەمەنی بێت دە ساڵ ژیاوێت ئاخر بڕیارەکانی هیچ کامیان ئەوی نەگەیاند بە مانای ژیان بە بیانووی ژیان بە ئاسوودەیی لە ژیانا بە سەعادەت لە ژیانا بۆیە کەنە شەست ساڵی بەفیڕۆ چووە و دە ساڵی ژیاوە و هەمانە هەر حەفتا ساڵەکەی بەفیڕۆ چووە هەمانە زۆر جوان ژیاوە و ئەگەر ژیانیشی دابەش بکەی لە گەڕەکێک هەمووی ئەو گەڕەکە ڕەنگە مانای ژیانی تێ بچوێت. دەستت خۆش بێ یانی ئەکرێ بڵێین ئێمە ئێستای ئێستامان ئەنجامی بڕیارەکانی پێشووترمان. بێگومان با وەکو نەتەوە بێژمی بۆ ئەو کەسانەی گوێگرن بڕیارەکان و کردارەکانی باوک و دایکی ئێمە ئیمڕۆی دروست کرد و کرچ و کاڵیەکانی ئەوان گلەییەکانی ئیمڕۆس و بڕیارەکان و لێهاتووییەکانی ئێمە داهاتووی مناڵەکانمان دروست ئەکا و گلەییەکانی ئەوان لە لاوازی بڕیارەکانی ئێمەس و لە تاکە کەسیچا ئێمە. ئەبێ خاوەنی بڕیاری خۆمان بین، چون ئەگەر خاوەنی چی نەبین، خاوەنی چارەنووسی خۆمانین، ئەو چارەنووسە بەسەری ئێمە. زۆر تەواوە دکتۆر گیان. دکتۆر ئەڵبەتە لێهاتوویی بڕیار وەرگرتن یان بڕیاردان هەر وەکو ئەو لێهاتووەکانی تر ئەکرێ ئینسان فێری بێ مرۆڤ فێری بێ لە بڕیار وەرگرتن و بڕیاردانە بنەما هەیە بۆ ئەوەی بڕیارێکی دروست یان ئەگەر بڵین بۆ ئەوەی بکەین بە بڕیارێکی دروست هەنگاو هەیە هەروەکو چۆن لە ئەڵلقەکانی ڕابردووە بۆ نمونە بیری ڕەخنەگرانەمان باسەکردەمان و زانیاری و ئەوانە لە بڕیار وەرگرتن چ بنەمایەکەیە چ هەنگاوێکەیە؟ بڕیار بە ئیرادی یا لا ئیرادی تۆ بێ بڕیار بدەی بەیانی لە خەو هەڵەسی ئەوە کە لە تەختەکە و بێتە دەریا بخەوی بڕیارێکە ئەوەی کە جلەکانە بگۆڕی یا نەیگۆڕی بڕیارێکە ئەوەی کە پێڵاوەکە ئەکەیتە پێ و بزمارە دڕکە بەردە تیایا ئەبێ بزانی چۆن دەری بکەی لێی بڕیارێکە پێڵاوەکە بگۆڕی یا نەیگۆڕی بڕیارێکە هەمووی شتەکان بڕیارە دەم و چاو شۆردن بڕیارە نان خواردن بڕیارە یانی ئەگەر بێژین بڕیار چەنێک وا لە ژیانمانا ئەبێ بێژین مەگەر خەوتوین ڕەنگە بەر لە خەوتنیش تۆ ئەشێ بڕیارێ بدەی بۆ خەوتن لە خەو هەڵسان بڕیار نییە ئەنا ئەتوانم بێژم تەواوی ژیان بڕیارداینە و بێگومان بڕیارەکان ئاستی نزم و ئاستی بەرزیانە بڕیاری ئاسان و بڕیاری قورسمانە بۆ بڕیارە قورسەکان بێگومان بۆمان پێشهاتگە زۆر کات بڕیارێک بۆ خۆمان نەمانتوانیە بیدەین داوای یارمەتیمان کردگە، داوای توێژەرمان کردگە، کەسی تر بڕیاری دا جیاتیمانە، بە تەنیا نەمانتوانیە بڕیارەکە بدەین و بڕێ کاتیش بڕیارێک بووە بە تەنیا داومانە وەلێ ڕوانیومانە وەکو لە خەو هەڵسان و نان خواردنەکە نیە ئەبێ دوو ڕۆژ سێ ڕۆژ لێکۆڵینەوەی لەسەر بکەین هەڵسەنگاندنی بۆ بکەین بۆیە ئەگەر بچمە سەری وڵامی ئەسڵی پرسیارەکە وت بنەماکانی بڕیارداین چیە ئەوەیە کە بزانی ئەم بڕیارە ڕووبەڕووی کام کێشە، کام گرفت، کام هەڵبژاردن، کام ئامانج بووەسۆ. ئەوەت دیاری کرد ئەبێتە پرسیار ئەم ئامانجە گرنگە، گرنگ نییە، پێگەیشتنی گرنگە بۆ من، پێنەگەیشتنی چ خەسارێکم لێ ئەدات. ئەگەر ئەمانەت دیاری کرد بۆ خۆی ئەبێ بە پرسیارێکی گەورە کە پرۆسەی بڕیارداین بەم پرسیارە دەست پێکات. بۆ نموونە کەسێک گەرەکیە بخوێنێ بۆ زانکۆ. ئەبێ بڕیارێ بدا، زانکۆ ئەوە نییە ئیمڕۆ بێژی ئەخوێنم و بەیانی بڕۆیتێ، ئەبێ چوار پەنج ساڵ هەوڵ و تێکۆشانت تەبا بکەی تا بچیت بیخوێنی، خودی خوێندنەکەچی چوار پەنج ساڵی تر، هەشت ساڵ لە تەمەنت ئەشێ لە پێناوی ئەم بڕیارە تۆ سەرف بکەی و ڕەنگە نەچیتە ئەو ئیختساسیشە وا دڵیا پێوە، یا ئەگەر گەرەک تۆ بچیتە ئەو ئیختساسە ئەبێ شتانێکی تازە بۆ خۆ دیاری بکەی چون ژیانی بەشەر پڕە لە ئەبێ و نابێ کە ئەم ئەبێ و نابێیەلە چارەنووسی ئەو دیاریەکەن یەکێ لە ئەبێ و نابێکانی ژیان ئەبێ و نابێی مەسڵەحەتەکانمانە کە مەسڵەحەتی من خوێندنە لە زانکۆ بڕیاری بۆ دەم بۆ ئەم بڕیارە ئەبێ چی بکەم نابێ چی بکەم ئەگەر من گەرەکمە بخوێنم بۆ زانکۆ ئەبێ بە دەوروبەری کتێب و ئەو ئیختساساو من نابێ لەوە داببڕێم ئەنا تێی ناچم کە بوو بە پرسیارێک بۆ بڕیار ئەم پرسیارە ئەبێ تۆ بچی بابەت و زانست و ڕێگە و چارەسەر و ئەو شتانەی تا ئێستا هەیە لە حافزەتا هەیە وا بە لای کەسێکی ترۆ پرسیەکەی ئەزموونی کەسێکی ترە پێشتر ئەوەی بەسەرا هاتووە ئەچی لەوانە پرسەکەی دەیتاکان کۆکەی تۆ دوایەوە دەیتاکانی کۆکردەوە بە تەفەکورێکی مەنتقی خەلاقانە بیری ڕەخنەگرانە ئەوانەی کە پێشتر وتومانە بە شێوەی پەیوەندی گرتن تێک کەسە ئەمانە کۆکەیتەوە ئیسا خەرمانێک و کۆ کردەسۆ کە وڵامەکەی توێ ڕەنگە تیا بێ ڕەنگە تیا نەبێت ئەبێ لەرانە بکەویتە فکریەوە بزانی چەند ڕاح ڕێگە حەل هەیە بۆ ئەم بابەتە یەکێ لە ڕێ حەلەکان وا بە دروستی زانی هەڵیبژێری ئەو ڕێ حەلە بە دروست زانی ئەیوەیتە قۆناخی جێبەجێکردن کە جێبەجێ کرد دەرەنجامێکی لێکردەوە تماشای دەرەنجامەکە کە یاگە دەرەنجامەکە ئەوەیە کە تۆ ئەتەویست دەرەنجامەکە سوودمەندە، سوودبەخشە، ئاسوودەیت پێدا یان نە؟ و ئەگەر دەرەنجامەکە ئەوە بوو کە ئەتەوێت ئەوە تەواو بڕیارێکی جوانە دا و ئاسوودەیی وەرگری. ئەگەر ئەوە نییە دووبارە پرسیارە تر دەست پێکاتەوە. ڕێگەیە تر نییە کە ئالێرا بیری داهێنان کارە و کارانە و بیری ڕەخنەگرانە دووبارە تێتەوە مەیدان. ڕێگەیەکی تر نییە. ئەگەر ڕێگەیەکی تر کەوتە بەرچاو دووبارە ئەم پرۆسە تکرارەیەتەوە. ئیتر ئەمە ئاوا بەردەوامە. تا جێگەیەکە یا ئەزانی بە تەنیا ناتوانی پێویستە بچیتە داوای یارمەتی بکەی لە کەسێکی تر مامۆستا هێدیە فەرمێت مەشوەرەت بکە بە پیاوی ئاقڵ لێزان و پسپۆڕ ئەمین و عادڵ لەگەڵ چوار شتان بگرە ڕەفاقەت ئەقڵ و زانست وەفا و سەداقەت ئیتر وەختێسی بچی لە کەسێکی تر داوای یارمەتی بکەی چون ئەم بڕیارە قورسترە لە تواناکانی تۆ لە زانینەکانی تۆ بە تاکە کەسی ناکرێت توێژەرێک یارمەتی کارێک محامیەک کەسێک بێتە یارمەتی کە. بڕیارەکە بدی. دکتۆر گیان شتێکی جوانت باس کرد لەو کۆمەڵە شتانەی کە وەرئەگیرێ بۆ نموونە ئەزموونی ڕابردووی کەسەکە یاخود فیدباکی دەوروبەر لەو بڕیار وەرگرتنە ئەمانە کاریگەریان هەیە بۆ بڕیار وەرگرتن؟ حەتمەن هەیانە چون ئەزموونی پێشتری ئێمە ئێمە وەختێکانە خەریکین سەیاقەت فێرەبین لە سایە سەیارەیەکا شۆفیرین لێخوڕین ڕۆژە یەکەمەکان تماشای پێشەکەین برێک و شتەکەمان لەبیرەچێت سوکانەکە گرین گێڕ ناتوانین بگۆڕین ئەوەیە کە زۆر بێتاقەتین ئەم ئەزموونە وردە وردە وای لێ تێت تۆ سیارە لێخڕی تەکی خێزان تا قسەکەی مۆبایلەکە جواب دێت هەرچەند یاسایی نییە مامەڵەکەی لە پشتیم سیارە بۆچی چون ئەزموونەکانی پێشوو چالاکی کردی بۆ داهاتوو وەلێ بیری ڕەخنەگرانەمان لەبیر نەچێت لە هەڵقەی پێشوە وتمان ئەزموونەکانی پێشوو دروستە بووە بە عادەت و بووە بە مەلەکە بڕێک کات ئەو ئەزموونانە غەڵەتە ئێمە سەت ساڵە بە ڕێگەیەکی دووپاتی غەڵەتا ئەچین ئەکەینەوە. بۆیە ئەگەر بیری ڕەخنەگرانەمان بێت ئەو ئەزموونانی پێشوە سوود لێ بینین وەلێ تماشایەکەین ئێژین ڕێی هە جوانتر سوودی لێ ببینم ئەتوانم بەو هۆڵە بە جێگەیەکی تر بگەم یا نە بۆیە کانە بەڵێ ئەزموونەکانی پێشوو یەکێک لە سەرچاوەکانی بڕیاردانە کە لە زاکیرەی ئێمە هەڵگیریا و ئێمە ئامادەین و یەکێ لە هۆکارەکان نایەڵێ بڕیار بدەینیش با بزانی هەر ئەو ئەزموونانی پێشوەسە وەختێ گۆڕانکاریەکی تازە لە ژیانا دروسەبێ زۆرێ کەس ئەڕۆن بە پیرۆیی و حازرن ئەزموونی کۆن جێ بێڵن ئەزموونی تازە وەرگرن ئینسانە داهێنەرکارەکان و ئەوانەی کە بیری ڕەخنەگرانیانە نەرم بوون لەوێ ئەچنە بەردەمی ئەزموونی تازە وەلێ ئەوانەی ڕەق و سفت و وشکن چەقەبەستوون لە بەری ئەو ئەزموونی کۆنا ئەوێسن و ئێژن باو باپیرمان هەر وای کرد ئێمەیش هەر وا ئەکەین بەڵێ ئەزموونی ڕابردوو ئەتوانێ یارمەتی کار بێ وەلێ ئەگەر سوودمەندتر نییە و کەسانی تر لەو بڕیارە لە تۆ باشتر پێشکەوتوون ئەبێ لە خۆو بپرسی ئەو ئەزموونی کۆنە ئەبێ من وازی لێ بێنم یا غەڵەتێکی وا تیا چاکی بکەم. بەشی دووەمی قسەکەی جەنابیش وتی ئەی ئەزموونی کەسانی تر. بێگومان ئێمە وەختێ چین بۆ شارێکی تر ئازا گورج وایزەکەمان ڕۆشنەکەین کەرەسەیەکی ئەلکترۆنی لە مەپا ڕۆشنەکەین کە ئەزموونی ئەو مرۆڤەکانی تیا کۆبووەسەوە ئێستا بە تۆیەژێ کام جادە تۆ لە ئەزموونی خۆتا زانیوتە بەم جادەیا بڕۆی باشە وەلێ ئەو ئەزموونی لەحزەیی و پێژێژێ تا ئێستا بە بۆنەی ڕووخیانی پردێکەوە ئەم جادە وا تۆ تا ئیستا چووی پیا قەرەباڵخە ڕێگەیەکی ترت پێ ئیشانەدا ئەبێ تۆ ئیستا بڕیار بدەی ئایا بە ئەزموونە کۆنەکەی خۆ بکەی یا بە ئەزموونی وایس کە ئا ئیساتە لێهاتووی و لێزانی هەزاران ڕانندە لەو جادەیا کۆئەکات و ئەیکاتە بڕیارێک ئەیداتە دەستی تۆ. بۆیە ئەویچە زانستێکی سەردەمە، ئەرەستوو ئەو وەختە ئەیوت ئەیو ئیستا بەشەر ئەزانێ دروست چیە، گرنگ ئەوەسە لە بەینی دروستەکانا دروستتر هەڵبژێرێت. لەم سەردەمە زانستی کەسەکانی تریش لێهاتوویەکی ترە. لە کام زانست لە کام کەس بۆ ئەم کەسە نە ئەو کەسەکە؟ ئەمە ئیختساسی هەیە، ئەمە لێزانی هەیە، ئەمە پسپۆڕی هەیە، ئەوە نییەتی، ئەوە هەر ئەزموونێکی تاکەکەسی خۆیێژێتی. بەڵێ ئەزموونی کەسەکانیش ڕۆڵ ئەبینێت لە بڕیاردانا، بوونی توێژەر، بوونی ئەزموونی کەسانی تر، حافزەی خۆ، لێکۆڵینەوە، هەڵسەنگاندنی ڕەخنەگرانە، داهێنانکارانە، بیری تەحلیلی، بیری مەنتقی، هەمووی ئەمانە ئەبێ کۆ بکەیتەوە وەختێکانە گەرەکتە یەکێ دەیتاکان کۆکەیتەوە و یەکێ لەو دەیتالە هەڵبژێری بۆ بڕیار لەسەر داین. دەمت خۆش بێت دکتۆر، ئەڵبەتە هەموو لێهاتوویەکان تێهەڵکێشی یەکترن ئەوە نییە بڵێین ئەوان جیابێ لە ئەوە هەر هەمووشیان بەشێکی زۆریان بۆ بڕیار وەرگرتنە و تێشگەیشتین کە بڕیاردان بەرپرسیارێتیەکی زۆر گەورەیە بەڕاستی. ئێستا با بوەخشە مقاتعاتەکەم ئەمە وەکو شلەیەکە وەکو بێژی شلەی بامیە یا شلەی نازانم قەیسی ئاوەکە شلەی قەیسیە قەیسیەکە شلەی قەیسیە کشمیشەکە شلەی قەیسیە گشتی شلەی قەیسیە وەلێکانە ناوی نریا شلەی قەیسی وەختێژی لێهاتوویەکانی ژیان گشتیان وەیەکۆ لێهاتووین کەسێکە یەکێ لەمانیە واز لێ هاوردە بەڕاستی وەکو وەسە سیارەیەکی بێت بای تایەکەی خاڵی کردوێ با فۆرد بێت با لامبۆرگینی بێت وەختێ تایەکەی تایەکانی کردەسۆی تر ئیش ناکەن. زۆر دروستە دکتۆر گیان وتمان بڕیاردان پرۆسەیەکە ئایا ئەم پرۆسەیە عەقڵانیە هەست و سۆز کاری تێیەکە چکە زۆر جار من بۆ خۆم لە ئەزمموی خۆمە کاتێک بڕیارێک وەرەگرم یعنی زۆر قورسە هەست و سۆزەکان ئایا هەست و سۆز کاری تێکە بازێ جار قەلەقی و دڵەڕاوکێ و نادڵنیایی و ترس لە پەشیمانی لەم بڕیار وەرگرتنە عەقڵانی عەقڵ لە کوێی بڕیارایە و هەست و سۆز لە کوێی بڕیارایە؟ بێگومان هەموومان بڕیاری بێ فکر کردنەوەمان دا بە هەست داومانە و زۆر کات خۆشی چووە ئەو بڕیارە و زۆر کاتیش غڵەت وە و زۆر کاتێکیش ڕێگەیە نامێنێتەوە بێ هەر بە هەست بڕیار بدەی چارە نییە بەڵام ئەمە قاعدە نییە قاعدە بڕیار بە ئەقڵە درێت وەلێ ئەمە کە ئەقڵیش بە تەنیا بڕیارەدا نە ئەبێ لە فیلترێکی هەست و سۆزۆ تۆ جوڵەیەکت تێ بکەوێت، خواستێکت تیا دروست بێت، ئارەزوویەکت تیا دروست بێت، قەلەقیەکت تیا دروست بێت، ترسێک، عەشقێک، وەفایەک کە ئەقڵ بخاتە ئیش ببێتە خزمەتکاری ئەو هەست و حەماسە ئیش بکەی. ئێستا زۆرێ لە دەروونناسەکان کە بەشی هورمونی و بەشی ئەلکترۆنی ئەلکتریکی کارەبایی مێشک تماشا ئەکەن یەژن ئێمە هیچ بڕیارێکمان ئەقڵانە ئاقڵانە نییە گشتی هۆرمونەکان و گشتی کارەبای مێشکە پێمان یەکا و جا ئەیخەینە بەری ئەقڵ یانی لە بەرا لێوە دەست پێکا لەولا لەملاوە کە ئەمە دووبارە دووبەرەکیەکە خاتە بەینی دەروونناسی نوێ و دەروونناسی کۆن دەروونناسی کۆن ئەیوت لە ئەقڵۆ تێ و بە ناوی سۆزا ڕەنگەگرێ ئێستا ژن لە سۆزۆ تێ و بە ناوی ئەقڵا ڕەنگەگرێ جارێ با بزانین کامیانە ئێمە لێرە ناچینە ئەو قۆناخە ئەوەشی بکەین و بینە بابەتەکەی خۆمان بەڵێ وەختێ تووڕین بۆ چیەژین بەرگری لە قەلەقی و سترس بکەین بۆچی ئێژین بەرگری لە ئستراب بکەین ئەوانە حەماسێک لە تۆ دروستەکەن کە ئەبن بە فیلترێک یا لەسەر ئەقڵیە لە بەردەمی ئەقڵا کە نایەڵن ئەقڵ وەکو خۆی ئیش بکە ئەگەر من تووڕە بم جۆرێک بڕیارە دەگەم ئەگەر خۆشحاڵ بم جۆرێک بڕیارە دەم با نمونەیەک بێژم مامۆستای دێهاتێک بووم هاوین و ئیتر گەرمای هاوین دەستی پێکرد و منیش هەر ماڵەکەم لێوە بۆ ماستەرم خوند نەهاتوومەوە ناوی شار ڕۆژێک تراکتۆرێک مەکینەکەی خراو بوو خاوەنی تراکتۆرەکە چووە ژێری مەکینەی تراتورەکە و خەریک و چاکێک کرد و ڕۆنی ڕەشی مەکینەکە کە داخی چوو گەرمی چوو لەو کاتە بەربوو ڕژیاوە ملی دەموچاویا و دۆندرمە فرۆشێکیش لەو کاتە هاتووە دۆندرمە دۆندرمە کوڕەکەی لە لای دەستی وێسیا و منیش سرنجی مەدا تماشای دەستی مەکرد کوڕەکەی وتی بابە دۆندرمەیەکم بۆ سێنی وتی لاچۆ کێوەم هاوینە دۆندرمەوە خوا ئەی دۆندرمەوە هاوین نەیخۆی کەی بیخۆی بەڵام چون ئەو حاڵەتی حەماسی و هەیەجانیەکەی ها لە حاڵەتێکی گەنا هاوینە و تۆزە و گەرمە و ڕۆنی ڕۆنی ڕۆژیاوە ملی دەموچاوە دەست بکەی و باخەڵا و پارە دەربێری حەماسەکە زاڵ بوو بە ملی شتەکە هەرچەند ئەقڵێکی ئەیزانی کاتی ئەوەسە مناڵە ئێستا بەستەنیەکی بۆ بسینێ هەر هەمووی تراکتورەکەیش بۆ وەسە ئیش بکا بۆ مناڵە دۆندرمەیەک بخوا بۆ یەکانە ئەمە بەڵێ هەیە بە تایبەت وەختی ئەگەینە دەورانی بلوغ وەختی ئەگەینە دەورانی بڕیارە خێراکان مەجال نییە بڕیار بیری لێ بکەیتەوە مناڵێ لە سەربانەوە کەوێتە خوارەوە سیارەیە گەرەکێ لێت دەنگی هۆڕنی سیارەیەک لە پشت سەر تۆ بیسی کچەکە گەرەکیەسی زەواج بکات عاشق بووە بڕیارەدات لەویانە حەماس ڕەنگە سۆز زاڵ بێت بە ملی ئەقڵا و وەختێ زاڵە بێت ئیتر کات نایەڵێتەوە کاتە کاتە سفر نمونەیمان هە لە بازاڕا کەسێک تێت کاتی عقلێک ئەکاتە سفر بۆ نمونە گەرەکی غەرازێکی لێ بسێنێژێ ئەو غەرازەمە دەیتێ و ئەویش ێژێ بەڵێ و لەسەر قیمەت گەرەکیانە ڕێکی بێژێ من بەونە ئەیبەم و هەزار دانەی لێ ئەبەم بەڵام سەیارەکەمان تا نیو سەعاتی تر لێرەیە ئەگەر ئەمدەیتێ تا بیوەم و ئەگەر نایدەی خواحافیز کابرایش تەماحی هەزار دانەکە کە کەوتە بەری ئەزانێ نیو سەعات کاتیەی بۆ خۆی ئەقڵی واز لێ تێرێ و بە حەماسەوە ێژێ با زوو لە دەسم دەرنەچوە ڕەنگە کاورا ساختەی پێ بکا گۆڵی بدات لە بڕیاری حەماسی چاکە بەتایبەت لە عشقا زۆرتر ڕووئەدات ئەوەی تر ئەمە ئەونە وتومە ناشرین بووە ێژێ عاشقێ پرسی لە مەعشوقەکەی وتی سێ دانە چوار چەنێکا وتی خوا قەزا بخا لێم هەرچەنێ تۆ بێژیتی ئەم هەرچەنێ تۆ بێژیتی لە هیچ کوێی مەنتقی بیرکاریا دروست نییە دوانزە ئەکا و تەواو بەڵام چون بڕیارەکە قەرارە بە حەماس بدرێ لەبەر خۆشەویستی بڕیارە درێ ئاخر کاتی خۆشەویستی نابێ ئەقڵ زۆر ئیش بکا. ئەمە هەر وەکو ڕاستی یەژمی. نابێ ئەقڵ زۆر ئیش بکا لە ماچ کردنی مناڵەکەتا، لە لاواندنیا، لە پارە بۆ خەرج کردنیا، ئەگەر تۆ بێژی من ئەونە پارەم خەرج کردە دەی ئەونەمە دەست ئەکەوێتەوە لەم مناڵە؟ یانی تەرازویەک دانێی بۆ خەرج کردن و بۆ دەست کەوتن بێژی وەڵا بایی ئەوە نیە من ئەمەی بۆ خەرج کەم ئێژێ. کابرایەکیان گرتوو لەسەر پردێکی بەرز بیخەنە خوارەوە وتیان ئەخەینە خوارەوە ئەگەر 100,000 نەدەی. وتی نایدەم. هەڵیان بڕی بیخەنە خواریوە ترسیا وتی ئەیدەم. پارەکەی دا وەختی هاتە خواری پردەکە وتی بەخوا مفت و ئەزانی ئەگەر بمیان خستایەتە بە بەلاش خوارەوە دەستم مردم. کەوت. بڕێ کات تۆ نابێ حەسێ و کتێ و ترازوو دانەی بۆ بڕیار چون بڕیارەکە هەر خۆی جنسی حەماسییە. وەلێ ئیتر ئەمانە بڕیارە گەورەکان نییەن بڕیارە بچووکەکانن. بڕیارە گەورە حەماسییەکان ئەگەر بە حەماسی بدەی تیامێنێیتەوە. زەواج بڕیارێکی گەورەس کە مومکنە بە سورەتی حەماسی کەسەکە بیدا و تووشی غەڵەت بێت. ئیتر با زۆر لێرا نەوێستم. بەڵێ بڕیاری ئەقڵیمان هەس بە حەماس دەست پێکات، بڕیاری حەماسیمان هەس بە ئەقڵ ئەوێسێت، بڕیاری حەماسیمانە هەر ئەچوا و دوایی پەشیمانی دروست ئەکات، بڕیاری ئەقڵیمانە نایپێکین. وەلێ گرنگ ئەوەسە ئێمە خاوەنی بڕیارەکە بین تا بەرپرسیارێتی بڕیارەکە بگرینە ئەستۆ نەیخەینە باڵای تر. ئێمە لە توێژەریا ئێژین کەسێ هاتە لات داوای توێژەری کرد تۆ بەس گڵۆپی بۆ داگرسێنی بڕیاری بۆ نادەی چون ئەم بڕیارە ئەبێتە چارەنووسی کەسەکە بێڵە با خۆی بیدا تا خۆی بەرپرسیاری چارەنووسی خۆی بێت تۆ بەس لایتێکی بۆ ڕۆشنەکەی. منیش وەکو بڕیار ئەزانم حەماس لایتێکی تاریکە عەقڵ لایتێکی ڕۆشنە، وەلێ باوەڕی چمەس لە بڕێ جێگا حەماس ئەشێ بڕیار بدا کە ئەو بڕە جێ 1% و دووی ژیانی ئێمە نە هەر هەمووی ژیانی ئێمە و ئەگەریش گەرەکمە چتەکە تەواو ڕوون کەمۆ ئێژێ ماڵی دنیا یا بۆ غەرەز یا بۆ مەرەز یەعنی ئەمە هەمووی حەماسە. وەلێ ئەم حەماسە کە غەرەزەکەی پێ جێوەجێکەیت و مەرەزەکەی پێ چارەسەرەکەی ئەبێ بە عەقڵ بێت یانی حەماسەکە بجوڵێنێ بیدەیتە دەستی عەقڵ. دەمت خۆش بێ هەروەک وتمان چەند گرنگە ئینسان لە کاتی بڕیار وەرگرتنا خۆی بناسێ بۆ ئەوەی بتوانێ ئەنجامەکانی ئەو بڕیار وەرگرتنە دکتۆر گیان بۆ ئەوەی کەمترین پەشیمانی لە دواوە بێ چ هەنگاوێک بگرینە بەر بۆ ئەوەی بڕیارێکی دروست وەربگرین؟ بەڵێ بڕیاری دروست تەبیعەتەن لێکۆڵینەوەی گەرەکە، لێکۆڵینەوە کاتی گەرەکە، پەلەی تیا نەکەین، بۆ لێکۆڵینەوە شێوەی هەڵسەنگاندنی چتەکە دیاری بکەین، بۆ نمونە ئەگەر تۆ لە بەینی دوو بڕیارا ماوی تۆ نازانی ئەم هەڵگری یا ئەو، پارچەیەک کاغەز دانە کات بدە بە خۆی لێهاتوویەکانی سوودمەند بوونەکە لە ئەم بڕیارە سوودمەند بوونەکە لە ئەو بڕیارە هەموویان بنووسە هەموویان وەزن پێ بدە بۆ نموونە لەم بڕیارە ئەونە پارەم دەسەکەوێت لەو بڕیارە ئەونە لەمەیان ئەونە ئیسراحەتم هەیە لەوەیان ئەونە لەمەیان ئەوەندە ئەمێنێمەوە لەوەیان ئەوەندە ئەمێنێمەوە ئەوانە بکە بە عەدەد هەردوولاکە بە یەکسان بکە بە عەدەد عەدەدەکان دانە لە خوارەوە کۆیان بکە بزانە کۆی کام لا زیادە کۆی کام لا کەمە قورسایی کام لا زیادە قورسایی کام لا کەمە هەروا بیری لێ بکەرەوە ئەم بڕیارە چ خەسارێکم لێوا چ دەرەنجامگەلێکی هەس کە نەرێنیە و حەزی لێ ناکەم ئەمانە ئەبێ بنووسی ئەمیش بە لێکۆڵینەوە بە سەبر بە تەحەمول بە حافزە بە ئەزموونی کەسانی تر بە پرس کردن چون ئێمە زۆرێ لە بڕیارەکانمان هەڵەبوونەکەی هینیوەسە سەبری تیا ناکەین پەلەی تیا ئەکەین پەلەکردن بڕیارەکانمان زۆرێکی ئەواتە غەڵەت کەسێکیشە گەرەکیە بڕیار بدات ئەبێ لەبەرا لێکۆڵینەوەیەکش لە خۆیا بکا بزانێ لەم بڕیارە لێهاتوویەکانی بڕیارداینی هەیە چون زۆر گرنگە بڕیاردەر کێس ئەخر خۆ دوو کەس پرسیارێک لێکە یەکیان فۆرەن جواب دات و یەکیان جواب نادات و ێژێ ناتوانم ئایا ئەمەیان زوو جوابی داوە هینی ئەوەسە لێ ئەزانی بۆ نمونە ئیسا پرسیارێکی ئەخلاقی لە کەسێک بکەی فەورەن کوت و پڕ جواب دات و هەمان پرسیار لە کەسێکی ترەکە ێژێ ڕوانگەی زۆر هەیە لەم بابەتە بێڵە تا من بچم لێکۆڵینەوەیەک بکەم پرسە شەرعیەکان فتواکانی مامۆستاکان مامۆستا لێ نەزانەکان بە پەلە ێژنی و ئەڵبەتە بۆ بابەتە حادسە ئەخیرەکان کە ئێستا لە دنیای دینا ڕوو ئەدەن ئەو مامۆستاکان ێژێ ڕەئی ئیمامی فڵان واسە و ڕەئی ئەو ئیمامەکە واسە و دوو ڕەئی تریش هەیە و بێڵە با بچم بزانم پزیشکی چی ێژێ و علم چی ێژێ و دەروونناسی ئەوێسێت ئەگەر ئەمە نەوێسێت بۆ ئەم لێکۆڵینەوە بڕیارەکەی ئەمیش کرچ و کاڵ دەرەچێ وەکو ئەو بڕیارەکان بۆیە ئەشێ ئەم کەسە بزانین کێس بڕیارەدا متمانە بە خۆی چەنێکە عزەتی نەفسی چەنێکە چەنێ حازرە بۆ ئەوەی توێژەری بکات تەکی کەسانی ترا لە زانینی ئەوان کەڵکوەربگرێ لە کامانەسە لەوانەسەوە لەسەر فکری خۆی وەستا و بیری ڕەخنەگرانەیە و یەژێ قسە قسەی خۆمە نە لەبەر ئەوە من ملهوڕم لەبەر ئەوە بەڵگە من هەمە هێوە بەڵگەتان نییە. ئەهلی ئیستقلالە لەسەر قاچی فکری خۆی وێسیاوە ئینسانێکی نەرمە ئەگەر بەڵگەی پێ ئیشان بدەی بزانێ تا ئیسا ئەو بڕیاری چەکە گەرەکێ بیواتە قۆناخی جێبەجێ کردن غەڵەتە پاشگەز ئەوێتەوە بڕیاری دووهەم هەڵەوژێرێ یا ئینسانێکی وەسواسە حەر ناتوانێ بڕیار بدا ئەبێ بیدەیتە دەستی کەسێ ئەو بۆی بڕیار بدا سوپروایزرێکی بۆ بدۆزیتۆ بڕیار لەبەر دڵی خۆیە یا لەبەر دڵی خەڵکەیات هەڵسەنگاندنی کردوە بۆ بڕیارەکە یان نا ئەگەر ئەمانەی کردبێت و ئەمانەی بەرچاو کردبێت ئەم کەسە بڕیار بدات بڕیارێکی خراپ نادات بەڕای. دکتۆر گیان ئەی پەروەردە بە تایبەت پەروەردەی خێزانی چ ڕۆڵێکە گێڕێ لە ئامادەکردنی مناڵ یان ئامادەکردنی ئەو خێزانە بۆ ئەوەی ئەم شێوازە چونکە زانیمان هەموو شتەکان کە ئێمە هەر بەیانی کە لە خەو هەڵەسین بڕیار وەرگرتنە چ ڕۆڵێکیان هەیە چۆن وا بکەین کە ئەو مناڵانە وا بێرین وا بار بێرین کە بتوانن بڕیاری دروست بدەن؟ لە ماڵا بڕێ لە شتەکان باوکەیکا بڕێ لە شتەکان دایکەیکا و لە پاڵی ئەم دایک و باوکە مناڵێکی بێ ئاوەزان خەریکە زمان فێرە بێت خەریکە گەورە بێت خەریکە ئەقڵ پەیاکات ئەتوانێت بڕیاری سادە لەسەر بڕێ شتی بچووک بدات ڕەنگی پێڵاوەکانی تو هەر پێڵاوی بۆ سێنی ئەیوەیتە بەری دوکانی پێڵاو فرۆشیەکە بێڵە با خۆی ڕەنگەکەی هەڵبژێرێت ئەگەر ڕەنگەکەی هەڵبژارد و زانی دروست نییە مێژە ئەوە نابێت شەرحی بکە بۆی و تەوزیحی بۆرە بۆی و حەتا گەر بڕیارەکەیشی گۆڕی بە شەرح و تەوزیحێک بۆی بگۆڕە مەجالی قسەکردنی بدەرێ بۆ ئەوەی بڕیار بدا لە بەینی چوین بۆ جێگەیەک و هاتنەوە کاتی بۆ دیاری بکە سەعاتی بۆ دیاری بکە ئیشێکی تر بخەرە بەر چاوی بۆ نمونە یەژێ ئەچمە دەرەوە بێژە ئێمەش ئەچین بۆ ماڵی خەڵۆ حەز ئەکەی بچیتە دەر یا بێی بۆ ماڵی خەڵۆ ئەگەر بڕۆیتە دەر تا سەعاتی فڵان زەنگ بۆ دەمەشێ لە ماڵاوی ئەگەر بێی بۆ ماڵی خەڵۆ وەیەکۆ چین و وەیەکۆ تێین و ڕووناکی بخەرە سەری هەردوو لاکەوە بێڵە با بڕیار بدات ئەگەر چووە ناوی ئیشێکەوە بڕیاری دا جێبەجێی بکات تۆ ئیتر بەرپرسیارێتەکەی مەگرە لە ئەستۆ بێڵە با بەرپرسیارێتی لە ئەستۆی ئەوایە وەلێ با بزانێت تەنیا نییە کەسی هەیە کە گەرەکێ بشکێتەوە عزەتی نەفسی زەربە ببینێت نەتوانێت بچۆرە یارمەتی وەلێ پێش لەوادە مەچۆرە یارمەتی یەکێ لە کێشەکانی گەنجی ئەم سەردەمە لە مقابڵی بڕیارە هەرە قورسەکانا وەکی بڕیاری خێزانگیری وەکی بڕیاری ئیش و کار ئەوەیە کە ئەزانن بڕیاری دا ئازادی نامێنێ چون ئەریک فرۆم ێژێتی یەکێ لە کێشەکانی ئێمە کێشەی ئازادیە ئینسان حەز لە ئازادیەکا ئەم ئازادیە کە بڕیارت دا ئیتر لێتەسنرێ چون بڕیاردان ئاسانترە لە لەسەر بڕیارەکە مانەوە و جێبەجێکردنی بڕیارەکە. بۆیە کە بڕیارت دا، لە ناوی ئەو بڕیارە ئەبێ و نابێ ڕووتێکە. ئەو ئەبێ و نابێ وێتە بەرپرسیاری تۆ. نابێت فڵان بکەی ئەشێ نەیکەی. ئەبێ فڵان بکەی ئەبێ بیکەی. ئەمە ئەم دوانە ئیتر بە حەزی تۆ نییە. چون بڕیارت بۆ ئەو ئیشە دا. بڕیارت دا بۆ زانکۆ بچی ئیتر بە مەیلی تۆ نییە. بڕیارت دا بە قەتار بچی بۆ وڵاتێک ئیتر ناتوانی بێژی بە عاسمانگا بچوە بە ملی ئاسنا چوە بڕیارت دا بە فڕۆکە بچوە ناتوانی بێژە بێسە حەزەکەم تۆزێ تماشای ئەم شاخە بکەم بڕیار ئازادی لێسێنێ بەرپرسیارێتی بۆ دروسەکا ئەم بەرپرسیارێتی ئەبێ لە پەروەردەوە فێری مناڵەکەی بکەین ئەبێ لە مناڵیوە فێری مناڵەکەی بکەین کە هەر بڕیارێک بەرپرسیارێتیکی واتە با بەرپرسیارێتەکانی مناڵەکان خەتیر و خەتەرناک نەون کە مناڵەکە لێی بترسێ، بەرپرسیارێتیەکی سادەی پێ بە، ئەیوەیتە بازاڕ گەرەکیە چت بکڕێ، ناوێ باخەڵی تۆ هەمووی لەبەر دەستی ئەواوێ. ئەو مناڵە چەنێ پارە ئەتوانی خەرجی بکەی، بە پێی دەسەڵات و توانا و یاسای ماڵی تۆ، ئەمە تاکە کەسیە، بۆ نمونە ێژی من 5000 دیناری خەرجەکەم. ئەگەر بێڵی ئەو لە سوپر مارکتەکە هەمووی چتەکانی دڵاپیەوە کۆی کاتەوە پانزە هەزار دینارت چووە پێنچ هەزارەکەی دەیت وێژی خۆت بڕۆ بیکڕە کە خۆی چووە ڕوانێ ئەگەر دوو چت بکڕێت پێنجەکە تەواوە بێت ئەگەر گرانێ بکڕێ یەکێکە توانێ بکڕێت دوان تەواوە بێت و ئەگەر حەزت کرد یارمەتی بکەی ژی ڕۆڵە گیان ئەمە وا تۆ کڕیتە پێنچ هەزارە بەڵام کوالیتی نییە قەی ناکا ئەو کوالیتی دارە باشترە بەڵام هەزاری ترە بێ بخەینە سەری من ئەیخەمە سەری قەرزارتەکەم با بزانێ گەر قەرزار بێ بێ لەولا هەزار لە پەنج هەزاری بەیانی کەم بکەین بۆ یەکانە ڕۆڵی باوک و دایک ئەوەسە ڕووناکی دروست کەن بۆ بڕیاری مناڵەکانیان پشتگری بڕیارەکانیان بکەن بەرپرسیارێتی بڕیارەکان بێڵن مناڵەکە خۆی بیرێتە ئەستۆوە لە هەر کوێ خەتەری شکیانیان بوو چون عزەتی نەفسیان ئەشکێت ترس لە شکست بڕێکات ترس لەوەی من ناتوانم سەربکەوم بڕێکات نایەڵێ هەر هیچ ئیشێ بکەم ترسیان لە سەرنەکەوتن کەم بکەن و ڕێگەی سەرکەوتنیان بۆ ئاسان بکەن و تا فێری بڕیار بوون و بەرپرسیارێتی بڕیارەکانیان بگرن دەست. دکتۆر یەکێک لە لێهاتوویەکان کە بەشێک باسی ئەکەن ئەوەیە ڕێگاکانی کۆمەک تەڵەبی و داواکردنی هاوکاریە لە کەسانی تر، وەک ئەزانین مەرج نیە هەموو جارێک ئەو بڕیارانەی کە وەریئەگرین یا ئەیدەین ئەنجامەکانی بەدڵی ئێمە بێ وا دروست بێ. لە چ کاتێکا ئێمە بۆمان دەرئەکەوێ یا لە چ کاتێکە کاتێتی کە داوای هاوکاری لە کەسانی تر بکەین؟ و ئەگەر تێهەڵکێشی ئەم پرسیارەشی بکەم ئایەک بڕیاردان لە جیای کەسانی ترە بە تایبەت لە ناو خێزانە لە جیاتی گەنجێکە لە جیاتی یان مامۆسا لە جیاتی قوتابیەکە لێکەوتەی خراپی هەیە؟ بەشی یەکەم لە بیرم چووە داوای لێبوردنەکەم بیخەرەوە بیرم لە بەشی دووەمە کەسێکی تر بڕیار ئەدا لە جێگەی کەسێکی ترا وەکو ئەوەیە من نان بخۆم بۆ تۆ من ئاو بخۆم بۆ تۆ من ئیمشەو بخەوم تا تۆ تێرخەو بووی هەرگیز وا نابێت ئەو کەسە کە بڕیار ئەدا بۆ کەسێکی تر کەسایەتی کەسەکە لاوازەکات مەگەر کەسێک وێت وەکو عەرزم کرد توشی وەسواس بووێت نەزانێ بڕیار بدات داوای یارمەتی لە تۆ بکات ئەگەر نەزانێ بڕیار بدا و توشی کێشەی وەکی مناڵێکی کەمەندامی ئەقڵ یا کەسانێکە لە دەروونناسیا ئێمە ێژین نەخۆشینگەلێکی کەسایەتیانە جوعی ڕەوانیانە بڕێ چتیانە ئەبێ یەکێک لە بانی سەریانەوە بێسێت تا سوپروایزریان بێ کەسانێکە وەسواسیانە ئەوانە نایەژم ئەوە کەیسی تایبەتن وەلێ ئەوانەوە ئەبێ ئێمە بڕیار بدەین بۆیان ئەوانە بوون کە عەرزم کردن بۆ هیچ کەسی تر نابێ ئێمە بڕیار بدەین بەس ئێمە یارمەتی بڕیاردەرەکە ئەکەین و یارمەتیەکان عەرزم کردی ڕوونکردنەوەس و لێکەوتەکانی بۆ بێژی و ڕێگەکانی بۆ بێژی و ئاسانکاری بۆ بکەیت و ترسی لە شکست لاوەیت و ئەو شتانە ئەگەر وابێ ئێمە ئەتوانین یارمەتی ئەو کەسە بکەین بۆ بڕیارداین و لە کەسگەلێکیشا تێن بۆ لامان وەکو توێژەر پرسمانەکەن ئێمە ئەو دوو ڕێگەی بڵێ ڕێگەکانی بۆ کەینە چوار وەلێ وەختێ دەسەوە بۆ هەرکامیەکان لێکەوتەکان و دەرەنجامەکانی چێخێنە بەرچوی بەشکەم خۆی هەڵببژێت. بەشی یەکەمی پرسیارەکە ئەوە بوو وتم زۆر جار ئەنجامی پرسیا بڕیارەکان مەرج نییە بە دڵی ئێمە بێ و ئەوانە بێ کە ئەنجامەکانی ئێمە دامان ناوە بێنێتە دی لە چ حاڵێکا من پەنا بەرم بۆ کەسانی تر داوای هاوکاری و کۆمەکی بکەم. بەڵێ بێگومان ئەنجامی هەر بڕیارێک ئەوە نییە ئێمە چاوەڕوانیەکەین بڕێ لە بڕیارەکانمان هەڵە دەرتێن بەرگەی هەڵەگرتنیش خۆی یەکێک لە لێهاتوویەکانی ژیانی عمری بەشەرە سەرسەختی یا هاردینەسینی ئەو کاتەسە کە بڕیارێک هەڵەس هەڵەی ئەو بڕیارە لێکۆڵینەوە لێکەی بڕیارێکی تازەی لێ خاسەکەیت و لە هەر غەڵەتێک دروستێکە دۆزیتەوە ێژن ئەدیسۆن هەوڵێکی فرەی دا بۆ دروستکردنی لامپ هەر یەکی عەدەد ێژێ من بۆوە لە ڕاستیوە نێزیکوێت ێژم 50 ێژن 50 ڕێگە کەوتە ئەقڵیوە کە بە ئەم ڕێگە گڵۆپ دروسەکرێت 49 ی هەڵە بوو وتیان چۆن ماندوو نابی وتی 49 هەڵەم دۆزیە سۆ ئیتر لە نێزیک ڕاست بوو لە نزیک ڕاستی بوومەتەوە. نێزیک بوومەسۆ بۆیە بڕیارە غەڵەتەکانیش خۆیان بۆ کەسێکە ئەهلی life skill ەکانە زانینیان واتیە فێربوونیان واتیە و سەرکەوتن دروستەکەن کەی ئەبێ بڕۆین بۆ داوای یارمەتی یا کەسێک کتێب لای ئەمە کەی بێ بۆ یارمەتی ئەوەڵ با بێژین بڕیارە غەڵەتەکان کەی دەست پێەکەن تا بێژین کەی بچین بۆ یارمەتی وەختێکانە کەسەکە متمانەی بە خۆی نییە ئامادەگی نییە بۆ بڕیارداین زۆر بە پەلەس ئیستقلالی فکری نییە ئینعتاف پەزیری نییە حەماسی زاڵ بووە ملی سەریا خۆشەویستی خەریکە سەری لێ شێوێنێ بەشێ لە چتەکەی تەوەجو پێکرێ هەمووی بەشەکانی تەوەجو پێ نەکرێ نازانێ ئامانجی لە بڕیارەکە چییە هەر گەرەکیەسی خۆی لەم بڕیارە دەرباز کا لێی ڕاکا خۆی ئەخەڵافێنێ لێی ئیهمال ئەکا ئەم کاتە وەختیەسی ئەگەر هاو بۆ لامان ئێمە یارمەتی بکەین و یارمەتی ئێمەیش ئەوەسە ئەو خاڵانە وا ئەو خۆی لێ لاداوە دانە دانە بیخەینە بەردەستی و یارمەتی بکەین ئەو خاڵانیە تیا دروست بکەین بەشکەم وەختێ بڕیارەدا خۆی بڕیاری دابێ. دکتۆر گیان ماندوو نەبی سپاست دەکەم. دەستت خۆش بێ و لەشت ساغ بێ یاخوا ئەگەر شتێک هەبێ بۆ وتن و ئەگەر نا من زۆر سپاست دەکەم. ئەوەندە کە بزانین بڕیارداین بەردەوامە هەموو ڕۆژێک و سێ جۆری بڕیار هەیە کە ئیتر لەم بەشە باسی ناکەین ئەیخەینە ئەو بەشەکە ئەبن بە مەسئەلە بوون بە مەسئەلە یانی تۆ بە ئاسانی ناتوانی بڕیاریان لەسەر بدەی کێشەن و ئەبێ ببێ بە ئەوە وا وت وت ئەگەر کەسێکا بووە بە کێشە بۆی بوو بە کێشە ناتوانی خۆت بڕیار بدەی کاتی ئەوەسە بچی داوای یارمەتی بکەی دەروونناسەکانیش سێ جۆرن ئەوانەی کە ئەم ئیشی من و تۆ ئەکەن بۆ ئەوەی خەڵک خۆیان بتوانن بڕیار بدەن، گروپی دووم کەسانێکن خەڵک ناتوانن بڕیار بدەن و تێن بۆ لایان نرۆتیکن ئێژن یارمەتیمان بکەن بۆ بڕیار، گروپی سێوم کەسانێکن ئیتر کەسەکە حەتا لەوە نەماوە بزانێ کێشەی چیە ئەبێ بۆتە فەوزا. چارەسەر بێنێتەوە بەڵێ. زۆر سپاس دکتۆر گیان مەمنون بۆ هەوڵەکانت بۆ زانیاریەکانت دووبارە سپاس. سپاستان ئەکەم. بینەرانی ئازیز ئەم پۆدکاستەش هاتە پایان تا ئەڵقەیەکی تر زۆر سپاس بۆ ئەوەی بە دیاری ئێمەوە دانیشتن. ماڵتان ئاوا خواتان لەگەڵ.